دۆخی پەنابەرانی نێوان بیلاڕووسیا و پۆڵەندا کە زۆرینەی زۆریان کوردی هەرێمی کوردستانن، چووەتە قۆناغێکی دیکە و دەیانەوێت بە هێز سنوورەکانی پۆڵەندا ببڕن. پۆلیسی حکوومەتی پۆڵەندا لە تویتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر بڵاوی کردەوە، پەنابەران کەمپەکانی خۆیان لە سەر سنووری بیلاڕووسیا جێهێشتووە و بەرەو خاڵی سنووری ناوچەی گۆزنیتسا چوون و لەوێ گردبوونەوە. بەو هۆیەوە خاڵە سنووریەکە بە ڕووی هاتوچۆی ئۆتۆمبێل و گەشتی هاوڵاتیاندا داخراوە. لە تۆمارێکی ڤیدۆییدا کە وەزارەتی ناوخۆی پۆڵندا لە ئاسمانەوە وێنەی گرتووە و بڵاوی کردووەتەوە دەردەکەوێت ژمارەیەکی زۆری پەنابەران پەرژینی بەری بیلاڕووسیا تێدەپەڕێنن و بە ئاڕاستەی سنوور دەچن، هێزەکانی ئاسایشی پۆڵەندا لەسەر خاکی ئەو وڵاتەدا لە بەرامبەریاندا وەستاونەتەوە. ئەم هەنگاوەی پەنابەران دوایەوە دێت کە چەند ڕۆژێک لەمەوبەر دەنگۆیەوە بڵاوبوویەوە کە ڕۆژی دووشەمە واتە ئەمڕۆ وڵاتی ئەڵمانیا پاسیان بۆ ڕەوانە دەکات بەرەو ئەو وڵاتە دەیانگوازێتەوە بەڵام ڕۆژی ڕابردوو وەزارەتی دەرەوەی ئەڵمانیا بە فەڕمی ئەوەی ڕەتکردەوە و بە دەنگۆ و درۆ ناوزەدی کرد. هاوکات لەگەڵ هاتنی کەشی سەرما و سۆڵەدا دۆخی پەنابەران پێدەنێتە قۆناغێکی مەترسیدارەوە، وەک ئەوەی لە تۆمارە ڤیدیۆیەکاندا دەردەکەوێت، ژمارەیەکی زۆری پەنابەران لە بەردەم خاڵێکی سنووری پۆڵەندا بیلاڕووسیادا و لەو کەشە سارد و باراناوییەدا گردبوونەتەوە. پۆلیسی پۆڵەندا هێزەکانی بیلاڕووسیا تۆمەتبار دەکات بەوەی هانی پەنابەرانی داوە بەرەو خاڵی سنووری نێوان دوو وڵات بکشێن و دەیانەوێت بە هێز خاڵە سنوورییەکە ببڕن و بەرەو پۆڵەندا و لەوێشەوە بەرەو ئەڵمانیا و وڵاتانی دیکەی ئەوروپا بچن. لەوبارەیەوە وەزارەتی بەرگری پۆڵەندا لە زنجیرەیەک تویتدا لە ئەژماری خۆی لە تویتەر بە فەڕمی هێزی ئەمنی بیلاڕوسیا تۆمەتبار دەکات بەوەی بەردەوام گروپی پەنابەران بۆ بەجێهێشتنی کەمپەکان و ڕووکردنە خاڵی سنووری پۆڵەندا هان دەدات. لای خۆیەوە ئەلیکساندەر لۆکاشینکۆ سەرۆک کۆماری بیلاڕوسیا ڕایگەیاند کە وڵاتەکەی ناتوانێت پەنابەران ڕازی بکات بەرەو وڵاتەکانیان بگەڕێنەوە و لەو ڕووەشەوە هەوڵی داوە بەڵام بێسوود بووە. لە ناوەڕاستی هەفتەی ڕابردووەوە هەزاران پەنابەر کە زۆرینەیان کوردن ڕوویان لە سنووری بیلاڕوسیا کردووە و دەیانەوێت سنووری پۆڵەندا بەرەو وڵاتانی ئەوروپا ببڕن. چەندین جاریش لەسەر زاری بەرپرسانی ئەڵمانیا و یەکێتی ئەوروپاوە ئەوە ڕەتکراوەتەوە کە ئەو پەنابەرانە وەربگیرێن، بەڵام دیارە ئەوان بەنیازی گەڕانەوە بۆ دواوە نین.